ڕۆناک خانمی نادری، بۆ خۆشکە هۆمێرا، بۆ ڕەفیقی، هەر بژیت ڕۆناک خان. حاجی میلادی بەهرامی، بۆ ڕزگاری وەیسی لە چۆپیەکەی ڕزگار، بۆ ڕزگاری مەلا. نامری فەرەیدون. مەحبە بژیت. دەی دەی لەو دووزەلە. با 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 با. ئەی نەمری مامە ئەشکان بۆ کەمی. خوریا بۆ خۆشکی بەڕێزی، بۆ دکتۆر مەحسای سەیدی، بۆ خۆشکی پویا سەیدی. جەماعەتی زێران دەست خۆش. یەڵا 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 یەڵا. هەلا هەلا. جەماعەتی ڕوانسەر بەخێرن سەرچاوە. با با. دای دای دای. سیروس کەریمی بنەماڵەی دەست خۆش. ساسی ساسی. ئاوادا. ئەی دەست خۆش. کاکە موسلمی هوشەنگی، کاکە موسلمی هوشەنگی، بۆ تەواوی میوانان، بۆ بنەماڵەی بوکوزاوا. کاکە کاکە عەدنانی. موسلمی هوشەنگی، کاکە دەست عەدنانی خۆش. نادری. دووبارە کاکە موسلم، ماڵی ئەوە ماڵی عەدنانی. ئەوە. کاکە موسلمی بەرز و بەڕێز، دەست خۆشی لێکەین. ئیجازە بە. مامۆستا گیان. ئاها. وای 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 وای. ئەدریس سۆرابی، بۆ ئاشکان و بۆ باسێت، بۆ زاوا، بۆ دکتۆر فەرازیابی. بۆ لە ناڵە ناڵەیە بەخوانی وێ شەوانەوە، ئا لە ناڵە ناڵەی بەخوانی وێ شەوانەوە، وای لەکەم شەرتەکەی باوان دەمەوە بەیانەوە، ئای لەکەم شەرتەکەی زانا دەمەوە بەیانەوە. ئیسۆ کاکە زانا، بۆ باست 50 گەڵا تراوڵچێکی 50,000 تومەنی بۆ تاغانە باست. بۆرە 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 بۆرە. ئا ئەم هەمگەرناوە چییە کرد؟ ماوان بەتاسەتەوە، خۆشەوان مناڵۆ، ئەو گوڵە بەتاسەتەوە، ئابوونە نیم لە بۆن، وەی وەی هەناسەتەوە، وابوونە نیم لە بۆن، شێتە هەناسەتەوە. هۆی هۆی. نەمری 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 نەمری. صدیق. کاکەمان چالار گوڵستانەمان، دەست خۆش. کاکە فەرشید، کاک فەرشاد. صدیق. کاکە بشیری بەرز و بەڕێز. بۆ بکوزاوا، بۆ بکوزاوا زانا، بۆ بکوزاوا. زاوا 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 زاوا. بۆ ئارام بۆ شەیدا. بوکەخان. بۆ ئارام. بۆ بوکەخان، بۆ بوکەخان، بۆ بوکەخان. زاوا زەڕینە، ماڵیا ماڵیا. بەتەقەی بڕە هێنا و شەڕیاڵە هەمیاڵ، بەتەقەی بڕنا و شەڕیاڵە هەمیاڵ، لەگەڵ کۆچە ئەەکەی چوو بۆ سەرچی هێنار، لەگەڵ کۆچە ئەەکەی چوو بۆ سەرچی هێنار. بۆ عەلی محەممەدی. نەمری. ئەمیری. بەناوی ئەمیری جان، بەناوی کاکە پویای سەیدی، بۆ زاوا، بۆ برای زاوا، بۆ خێڵی نادری، بەناوی براژن پەرهەم، بۆ ئەمیری نادری وا لێرە نییە، جێگەی خاڵینەوەی ساسی، بۆ خانمەکەی بەتایبەت. هەی گۆزەوە هەژار تۆ گۆزەنی هیمە، ئەی گۆزەوە هەژار تۆ گۆزەنی هیمە، داینە گۆزە ئەگەڵ برەجینی هیمە، داینە گۆزە ئەگەڵ برەجینی هیمە. بۆ مەولایانی خۆشەویست. ئیسۆ کاکە ئەدریسی سۆهرابی، ئیران چووکێک 50,000 تومەنی بوو. سیروس، بۆ پەرویز، بۆ مەسعود، بۆ براکانی بە تایبەت. مامۆستا گیان. سڵاو سڵاو. بەخشە چۆپی. گریبا شاواشی ئاەت بەشارەتی بۆ بکوزاوە ئاەت بۆ بکوزاوە بۆ دکتر باست علی جونیە خامۆشی بێ ببینی ئۆهۆ ئیسۆ باغای ئەمیری بۆ بێحتەرین و نازارترین نورپەرداز غەرب بۆ عەلی محەممەدی بۆ شێخ عەلی بەقە بۆ عەلی محەممەدی بیکەنە هەلهەلە و فیکە بۆ عەلی بۆ عەلی بۆ عەلی تاران کوچە بە کوچە ساسی هەلا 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 با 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 بۆ بێحزادی پلاستیک فرۆش دەمانچە سەگ بابە گوڵ قۆنچە تاران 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 کوچە بە کوچە سنە جێما چوو موشە تاران کوچە بە کوچە سنە جێما چوو موشە چی بکەم سەڵا دینادا بیبڕێنمەوە گوڵ چی بکەم سەڵا دینادا هیچ بابێکی دوو خۆشە ئۆهۆ سەیوان بۆ میلادی بەحرامی بۆ چەکدانەکەی جوانڕۆ جان ئاوا هاتم بس بە ناوی کاکاشکان بۆ ماریاخان هاوسەری ژیانی بۆ ماریاخان بۆ ماریاخان لە سنە بەردەبەرداری کردی بۆ ماریاخان لە سنە بژی بۆ کاکە ئەبوبەک بۆ عەلی محەممەدی نازار چاومانە بە ناوی کاکە ئەدریس سایبەت ئەوەشێ دوایی هەورامی بێ بۆ دایکی باش با با لە دواترە چۆپی چۆپی لە دواتر سەعات بۆ دەستی دڵگیان عینەک بۆ چاوی سەعات بۆ دەستی دڵگیان عینەک بۆ چاوی ئەتری گوڵ مێخەک باوان بۆ زوڵفی خاوی ئەتری گوڵ مێخەک شەوان بۆ زوڵفی خاوی شەوە شەوە تاریکە باڵایەوچە باریکە شەوە شەوە تاریکە باڵایەوچە باریکە هاوری لە دڵ بەرداوە هاوری لە دڵ بەرداوە لەگەڵ خۆرا شەریکە لەگەڵ خۆرا شەریکە شەریکە ئاوازە مەحمودی مۆزیک باقە بۆ تاوانە ساسان بە ناوی کاکە ئاەتی بشارەتی بۆ باستی نادری ئیسۆ کاکە مسلمی وشەنگی تایبەت بۆ نەویدی بەحرامی پەنجا گەڵا ماڵێ ئەوە بێ بۆ حاجی نەوید کاکە ڕزگاری محەممەدی کاکە ڕزگار بۆ جەماعەتی سلێمانی بۆ هێنی منە، جەماعەتی هێنی منە. نێوان ماڵی ئاوا بێ کاکە ڕزگار بۆ چاوانی کاکە ناسێ. نێوانان ماڵی ئاوا بێ کاکە ڕزگاری خۆشەویست ناسێ بۆ بۆ باسێت قەومەکان لە بۆ هەڵەبجە و باسێت سلێمانی بۆ باسێت ناسێ بۆ باسێت بۆ باسێت بۆ باسێت بۆ باسێت بۆ باست و دڵەکەی بۆ میوانانی زێران و بۆ باسێت. بیاوڵا بەخێرێن سەرچاوان بەخێرێ okay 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 مەیلو بەکێدان باوان بەقاو بەکێ بەس مەیلو بەکێدان باوان بەقاو بەکێ بەس کێگرتن وەیان باوان من بەردای لە دەست کێگرتن وەیان باوان من بەردای لە دەست شەوە شەوە تاریکە باڵایەوچە باریکە شەوە شەوە تاریکە باڵایەوچە باریکە هاوری لە دڵ بەرداوە هاوری لە دڵ بەرداوە لەگەڵ خۆرا شەریکە لەگەڵ خۆرا شەریکە مەحمودی لە دەگەڵ خۆرا شەریکە بە ناوی ئەدریسی سۆرابی بۆ کەژاڵ خان یاسینی عەبدوڵڵایی بۆ ئەدریسی ئارایشکار بەری بۆ ئەوری. کامل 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 بزان ببورە میوانەکان خۆشک و برای عەزیز ئەم زەماوانە سێ ڕۆژانەی نییە ئەوانەی کادۆی خەڵاتی پاتەقدیگیان ئەست بۆ بکوزاوە لەسەر جایگای بکوزاوە توانن تەحویل بن بە ناوی زانای عەزیمی زانای عەزیمی تایبەت بۆ زریان خان بۆ زریان خان بۆ زریان خان هەر بژێت ئای ها ئێهێ ئەمە سە مەحمودی مۆزیک بۆ تاغانە پەرویز با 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 سامی یاڵا بۆ یاڵا پەرویز بۆ جەماڵ بەشارەتیان سامان بۆ حەمزە سامان بۆ پەیمان بۆ حەمزە حەمزە، بۆ حەمزەی سوپانی، بۆ چاغانە حەمزە، شێخ حەمزە، دڵەکەم حەمزە، باوان حەمزە، تاوان حەمزە، هەرچی کەس حەمزە، بۆ حەمزە. ئەمەسە مەحمودی مۆزیک باوکم. بۆ ناسێ. ئەها بۆ چاغانە دڵتا. بە بە شانەکە. دای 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 دای. ئەولایە لایا بێمەیل دەیکەی بۆ منێدا، ئەولایە لایا بێمەیل دەیکەی بۆ منێدا، بیکەی بۆ منیش بێمەیل دێم لاگڕووگا، بیکەی بۆ منیش وەڵا دێم لاگڕووگا. دنکە دنکەی بەفرێ گەزانان گیردی، دنکە دنکەی بەفرێ گەزانان گیردی، جوانیەکەی عاڵام وەی وەی یارەکەم بریدی، وەی یارەکەم بریدی. بۆ ڕزگاری مەلا. شاواش ژێ مەکەن. بۆ جەماڵ بەشارەتی و دەستگیرانەکەی. بی شاواش. بۆ سالار باراوی، بۆ هەدایەت، بۆ عەنایەت. بۆ ڕزگاری مەلا. جێگەیان خاڵی ئینشەڵا خاڵی نەبێ. سازە. ساسێ. خۆزگەم بەو کەسەی وەی وەی یاری جوانە، خۆزگەم بەو کەسەی بێمەیل یاری جوانە، لە نێو جایەڵان بێمەیل دەڵێی سوڵتانە، لە نێو جایەڵان وەی وەی دەڵێی سوڵتانە. وەی دنکە دنکەی بەفرێ دەسانان گریتی، دنکە دنکەی بەفرێ دەسانان گریتی، جوانیەکەی عاڵەم وەی وەی یارەکەم برید، هەی یارەکەم بریدی. بۆ ڕزگاری مەلا. ئەها بۆ سەنتەری شیلان. بە بە چاوانە عەلی محەممەدی. یەک دانەس. جەماڵ، بۆ جەماڵ و دەستگیرانەکەی، بۆ دەستگیرانەکەی کاکە جەماڵ، بۆ خێڵخانەی خەزورانی کاکە جەماڵ، بۆ دەستگیرانەکەی، بۆ دەستگیرانی، بۆ دەستگیرانی دووبارە. ئەشکان بۆ سارا. ئەشکان بۆ بۆ سارا. سێرەی ژیانی دەستخۆش کاک جەماڵ. پەیمان بۆ میلاد، نەوید بۆ پەیمان بۆ میلاد. بۆ قازی وەیسی، بۆ یاسینی وەیسی، مەسڵەم هۆشەنگی، بۆ حاجی میلاد، چاوانە ئارام محەممەدی بنەماڵەی بۆ جەماڵ و بەهراوی. دەستگیرانی، بۆ جەماڵ و دەستگیرانی دەستخۆش. ئەوە زەماوەنە ئەمیری بۆ زانا بژێت. ئای های ئەمە سەندەوانی مەحمودی مۆزێ. شان باوانە کاک ئاشکان. شان بۆ شان شان شان. ئاسیە خان، بۆ زریان خان، حاجی میلاد، بۆ باستی نادری، بۆ ڕۆناکانمی نادری. هەر بژیت چەکەی دڵ. پەیمان بۆ مەیسەم، مەیسەم بۆ پەیمان. حاجی حەمزەی سوپانی، بۆ میلاد، بۆ عەدنان، بۆ پەیمان، بۆ مەسلم، بۆ نەوید. ئەمە نازانم. بۆ هەتا نەوید، هەتا نەوید. بۆ باستی نادری، بۆ باستی نادری، بۆ یەحیای مرادی، بۆ هەرچی کەس، بۆ سامان، بۆ مەیسەم سامان. بۆ گەڕیان. داوای گەڕیان لەگەڵ منم بەڕێز دەرگیرە ساعت. پێ. گەڕیان، گەڕیان. بیکەنە گەڕیان. ئیدریس شامرادی، بۆ سەلاحی شامرادی، بۆ گوڵباخی مردی، بۆ ناسری شامرادی. ئەی ئافرین. بژێت. فانوس خانمی عەزیزی، بۆ فەرهامی عەزیزی، جا ئاڵمان، بۆ بەرهانی عەزیزی، بۆ بەرهانی عەزیزی، چیەکەگە خاڵیەکە ماڵێ وا بێ. بۆ تاقانە سالاری ڕۆستەمی لە سەنتەری شیران. بژێت. یەرێ نەشەڕێ مابووگە کاڵە بەینە دڵێ گرانی. بژێت. ئەرێ کەوتووە سەبەیمان نازەنین کات پەشیمانی. لایلایە گوڵم لایلایە وەرپەکەی شیرینم لایە. بۆ شەهاب. ئەرێ شەوگار درەنگۆ کاڵەبەی بۆ خەونایۆ ئەرێ شەوگار درەنگۆ کاڵەبەی بۆ خەونایۆ. چاوانە نعمەتی مریدی چۆپی لە دواترەوە چۆپی خۆشک و بەڕێز. بۆ ڕزگاری مەلا بۆ نەوید و میلاد خانی بەهرامی لە تەرەفی کاکە سالاری ڕوسەمی لە سەنتەری شیلان. خۆشی بۆ خۆم بۆ مەیسام، مەیسەمیش بۆ هەمزە بۆ شا. ڕزگاری هەمە ڕزگاری مەلا 50 گەڵا بە ناوی کاکە ڕزگاری مەلا 50 گەڵا بۆ سەرجەم میوانەکان بۆ نەوید و بۆ میلادی بەهرامی. مەهیە مەهیە خانمی یاروەیسی بۆ سەوزی یاروەیسی. سەر بۆ سەر سەتی دڵ بۆ بەتی سەر بۆ سەر سەتی دڵ بۆ بەتی کۆچەکەی قیبلە چوو بۆ پایتەختی کۆچەکەی قیبلە چوو بۆ پایتەختی کۆپەکە هەڵێگرۆ بینەوە زینێ وکەینۆوەتن بەدڵێ غەمێگینۆ. نەمری تایبەت بۆ کاکە سالاری خۆشەویست بژی. جە تەرەفی کاکە سدیق ئیسماعیلی بۆ گەلاوێژ خانم بۆ خۆشکی خۆشەویستی خۆت بۆ هەرچی تۆبەکەری زێڕانیە بژێت بە ناوی کاکە نێمەت تاسیە لاڵ بووم نەمری. ماشەڵڵا بۆ ئەنرژی شەوتان دەست خۆش. ئەی نەمری بژێت. جەماڵ تایبەت بۆ جەماڵ و دەستگیرانەکەی دەست خۆش ماڵیەوە بۆ جەماڵ بۆ دەستگیرانەکەی. لەلایەن حاجی بیلال لە عێراق تایبەت 50 گەڵا بۆ سەرجەم میوانەکان ماڵێوانەی حاجی بیلال بۆ سەلام. جا وەتەن ئای وەتەن وەتەن دوورێم لێت جا وەتەن ئای وەتەن وەتەن دوورێم لێت چاوەڕوانتم وێنەی هاروژێت کۆرپەکەت هەڵێگرۆ بینەوە زینێ ڕووکەینۆوەتن بەدڵێ مەگینۆ. بە ناوی کاکە باست بۆ کاکە سابیر بۆ بنەماڵەی نەوزەری ڕۆستەمی. یەوەش یەوەش مەوزەری ڕۆستەمی بۆ کەنیشکەکانی بۆ نگین خان فازە خانم شەهین خانم فاتمە خانمی مەولودی براژنی هەر بژ بەخێر بێن سەرچاو ژێت هەت ئەی جەمۆ ئەوسا. لا تەرەفی ڕزگاری مەلا ڕزگاری مەلای خۆشەویست بۆ سەنتەری شیلان بە ناوی سەنتەری شیلان بۆ ڕزگاری مەلا. جەمۆ خاڵە سابیر بۆ سالار بۆ سالار و ئەندامان بۆ ساسان کاکە سابیر ئەوی سابیری ئەمیر. خۆشەویست کاکە سابیر بۆ کاکە سەیوان ماڵیەوە بۆ ئەمیر و- هەڵیرن یەوەش یەوەش هەڵیرن. هەدێ هەسە گرژ ئەویە. هەروە چەپی هەڵیرن نیما. لە جێ خۆتانە. هەڵیەگرین قەڵایی خوا خەساتۆ چەش نیما. حەمزە نیما بۆ خاڵای خۆی حەمزە. ئەی ئافەرین دەی باش ئەها بە ناوی کاکە ئاەتی بشارەتی ئێسە نیما. مامۆ مەجیدی نادری بەری برزگان مامۆ مەجیدی نادری تایبەت و تایبەت بۆ بکوزاوە مامۆ مەجید بۆ بکوزاوە ئەی ماڵەکەی ئاوا بێ بۆ چۆپیەکەی ئالا. گەمارۆ تاوێ گەوارۆ وەران گەمارۆ تاوێ گەوارۆ وەران خانەڵۆ مرگەی هەورێ سیەوان خانەڵۆ مرگەی هەورێ سیەوان هەوای. گاوەکە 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 گاڵا شنۆ بڵێ بەری گاوەکە گاڵا شنۆ بڵێ بەری گەوزێ شوێنی گۆش و دڵێ بەری گۆش و دڵێ بەری. ای نمری محمودی، مرد روزهای سخت، به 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 صداست که میماند. بناوی میلادی شکری بۆ باستی نادری، بۆ چاوەکانی باست، بۆ باست، دەست خۆش میلاد. کاکە ئارمان. داوەکە مەڵگرێ چوومە بنێ بەردێ، داوەکە مەڵگرێ چوومە بنێ بەردێ، بابەتە مەوە سۆنە مل زەردێ، بابەتە مەوە سۆنە مل زەردێ. بۆ گاوەکە گاڵا ژنە دڵێ بەری، گاوەکە گاڵا ژنە دڵێ بەری، گەوزەزە شوێنی گۆش و دڵێ بەری، گۆش و دڵێ بەری.